سڵاوتان لێبێت بینەرانی پایتەخت میدیام، کاتتان باش. من ئێستا لەسەر ڕێگای سەرەکی هەولێر شەقڵاوە، لێرە لە نزیک هۆتێل فرانسات و ڕووداوێکی ئاگرکەوتنەوەی گەورە لە یەکێک لە ڕێستۆرانت و کافێتریاکانی سنووری پارێزگای هەولێر کە دەکەوێتە دەرەوەی سەنتەری شار کەوتووەتەوە. پێم خۆشە دیمەنەکان بە شێوەیەکی ڕاستەوخۆ بۆ بینەرانی پایتەخت میدیای بگوازینەوە. ئەو دیمەنانەی دەیبینن دیمەنی ڕاستەوخۆی ئاگرکەوتنەوەن لە یەکێک لە ڕێستۆرانتەکانی دەرەوەی سنووری پارێزگای هەولێر کە بە ناوی گەمیڤان، هەم ڕێستۆرانت و هەم کافیتریایەکە لە سەر ڕێگای سەرەکی هەولێر شەقڵاوە و نزیک هۆتێل خانزاد. ماوەی زیاتر لە کاتژمێرێکە یاخود نزیک لە کاتژمێرێکە ئەم ئاگرە لەم شوێنە هەیە و بەردەوامە، ئاگرەکەی بەردەوامە. لە ئێستادا تیمەکانی بەرگری شارستانی لە شوێنی ڕووداوەکان بۆ کۆنتڕۆڵکردنی ئاگرەکە، ناوە بە ناوە تیمی زیاتر و گەورەتری بەرگری شارستانی ڕوو لە شوێنەکە دەکەن بۆ کۆنتڕۆڵکردنی ئاگرەکە بەهۆی بەتینی و بەگوڕی ئاگرەکەوە. هەڵبەت ماوەی چەند خولەکێکە ئێمە لێرەین، ئەوەی بینیومانە بەردەوام تیمەکانی بەرگری شارستانی بە کەلوپەلی تایبەتی ئاگرکوژێنەوە، بە ئۆتۆمبیلانەی کە تایبەتن بە ئاگرکوژێنەوە و بەو شوێنانەی کە شوێنی بەرزن بۆی بتوان بە ئاسانی کۆنترۆل بکرێت، بەهۆی ئەوەی ئەو مادانەی کە شوێنەکەی لێ دروست کراوە مادەی sandwich panel و ئەو مادانەن کە زیاتر گڕ دەگرن و کۆمەلێک شت لە نێو بڵین ڕێستۆرانتەکەدا هەن کەوا کۆمەلێک شت لە نێو ڕێستۆرانتەکەدا هەن کەوا ناوە بەناو گوێمان لە تەقینەوەیان دەبێتن و ئاگرەکە زیاتر بلێسە دەکات. ئەوەی هەیە ئێستا ئاگرەکە بەرەو خاوبوونەوە و بەرەو نەمان دەچێت، ئەویش بەهۆی ئەو ڕێژە زۆرەی کەوا بڵێن تیمەکانی بەرگری شارستانی هاتوون بۆ کۆنتڕۆڵکردنی. تیمەکان ژمارەیان زیادیان کردووە، هەر ئەمەش وای کردووەکەوە ئاگرەکە لە ئێستادا هێدی هێدی بەرەو کەمبوونەوە بڕوات و تیمەکانی بڵێن هاتوو چۆ، تیمەکانی هاتوو چۆ لە هەمان کاتدا تیمەکانی بڵێن هێزەکان، هێزە ئەمنیەکان لە پۆلیس، لە ئاسایش، لە هەموو ئەو هێزانەی کەوا لە سنوورەکان هاتوون بۆ ئەوەی ئاسانکاری بکرێت و ڕێگە بۆ تیمەکانی بەرگری شارستانی خۆش بکرێت. و هاوڵاتیەکی یەکجار زۆر لێرە هاتوون، ئۆتۆمبیلەکانیان ڕادەگرن و لە ئۆتۆمبیلەکانیان دادەبەزن و سەیری ئاگرەکە دەکەن. بۆیە ئەم دیمەنانەی کە دەیبینن بە شێوەیەکی ڕاستەوخۆ لە zoom ی کامێرای پایتەخت میدیاوە کە بۆ ئێوەی دەگوازینەوە، دیمەنی گڕگرتنی ڕێستۆرانت و کافتریای گەمیڤانن لە سەر ڕێگای هەولێر شەقڵاوە کە دەکەوێتە نزیک یاخود بەرامبەر هۆتێل خانزاد. دیمەنەکان بە شێوەیەکی ڕاستەوخۆ ئەوەی دەبینین ژمارەیەکی یەکجار زۆر لە تیمەکانی بەرگری شارستانی هاتوونەتە شوێنەکە بە کۆمەلێک کەلوپەل و ئالیاتی باشەوە کەوا لەم جۆرانە کە دەتوانن ئاگری شوێنە بەرزەکانیش کۆنتڕۆل بکەن، چونکە ئەوەی ئێمە لێمان دیارە جگە لەوەی لە بەشی خوارەوەی کە ئاگر دەبینرێت، لە ناوەڕاستەکەی هەمان شێوە ئاگر هەیە و لە دیوی سەریشەوە، سەری سەرەوە کەوا ئاگرێکی یەکجار زۆر و بلێسەی گەورە ناوە بەناوە دەبیندرێت و بڵێن لەوانەیە بەهۆی ئەوەی کە ئێمە دەبینین بتڵی غاز و ئەو مادانەی کە لە نێو ڕێستۆرانتەکە هەن ناوە بە ناوە گوێمان لە دەنگی تەقینیان دەبێتن و زیاتر ئاگرەکە تەشەنە دەکات. بەڵام خۆشبەختانە تیمەکانی بەرگری شارستانی هەمویان لێرە بۆ ئەوەی بتوانن بە ئاسانی ئاگرەکە کۆنتڕۆل بکەن. چەندین تیمی جیاواز لە چەندین گۆشەی جیاوازەوە خەریکی کۆنتڕۆلکردنی ئاگرەکان، هەم لە پێشەوە هەم لە دواوە. ئەمەی هەیە لێرە لە بەشی پێشەوەی sandwich panel بووە، بەشی هەرە زۆری سوتاوە و دامرکاوەتەوە. ئەوەی هەیە ئێستا تیمەکان تەرکیزیان خستۆتە سەر بەشی سەرەوە، بەشی دواوەی ڕێستۆرانتەکە بۆ ئەوەی بتوانن کۆنترۆلی بکەن. ئەگەر دیمەنەکان ببینن ئێستا بە شێوەی ڕاستەوخۆ ئەمەی دەیبینن دیمەنی ئەوەی تیمەکانی بەرگری شارستانیە کەوا بە ئاو، بە foam، بەو مادانەی کەوا خێران لە کوژاندنەوەی ئاگر خەریکی ڕشاندنی ڕێستۆرانتەکان تاوەکو ئاگرەکە بکوژێتەوە. من دەمەوێت زانیاریەکان بۆ پایتەخت میدیا بۆ بینەرانی دووبارە بکەمەوە. بەپێی زانیاریەکانی ئەو. کەسانەی کە لێرە لە سەرەتای ڕووداوەکەەوە لێرەن و بۆ پایتەخت میدیا قسەیان کردووە و زانیاریمان لێ وەرگرتوون، ئەوان دەڵێن کەوا سەرەتا ئاگرێکی بچووک بووە، بەڵام دواتر لە ناکاو ئاگرەکە زۆر بە خێرایی تەشەنەی کردووە و تەواوی ڕێستۆرانتەکەی گرتوتەوە. هەڵبەت ئێمە پێشتریش ساتەوەختی دروستبوونی ئاگرەکەمان بۆ بینەرانی پایتەخت میدیا گواستەوە. کاتێک کە دیمەنەکانمان پێگەیشتن، هەرزوو تیمی پایتەخت میدیا خۆی گەیاندە شوێنی ڕووداوەکە و دیمەنەکانی ئێستا دەیبینن بە شێوەیەکی ڕاستەوخۆ. وەکو دەبینن ئێستا تیمەکان سەرکەوتونەتە سەر بینایەک لە تەنیشتی ڕێستورانتەکە، خەریکی ئەوەن کەوا زەخت لە ئاگرەکە دەکرێت یاخود برێ فشار دەخرێتە سەر ئاگرەکە تاوەکو بکوژێتەوە و لەو شوێنانەی کەوا دەتوانرێت کاریگەری دروست بکات، چونکە ئەمەی هەبوو تاوەکو ئێستا لە بەشی خوارەوە ئاوڕشێنی شوێنەکەیان دەکرد کە ئەو بە ئەستەم دەگەیشتە شوێنەکە، بەڵام لە ئێستادا تیمەکان شوێنێکی بەرزیان گرتووە بۆ ئەوەی بتوانن لە بەشی سەرەوە ئاگر بە ئاگرەکە بکوژێنەوە، ئەو بە ئاگرەکەدا بکەن. ئاگرەکە بەردەوامە، بەڵام تاوەکو ئێستا دووکەلەکەی کەم بووتەوە. چەند خولەکێک پێش ئێستا دووکەلێکی یەکجار زۆر ئاسمانی ناوچەکەی تەنی بوو. لە ئێستادا ئەوەی هەیە دووکەلەکە زۆر کەم بووتەوە بەراورد بە چەند خولەکێک پێش ئێستا. تیمەکانی بەرگری شارستانی چەندین تیمی جیاواز لە چەندین گۆشەی جیاوازەوە خەریکی کۆنتڕۆڵکردنی ئاگرەکان و هێزەکانی ئاسایش و پۆلیس و هێزەکانی پۆلیسی هاتوچۆ هەر هەمویان لە شوێنەکە ئامادەن بۆ ئەوەی بڵین کارئاسانی بکرێت و هاوڵاتیان لە شوێنەکە دوور بخرێنەوە بەهۆی ئەو دەنگانێک کە ماوەیەک پێش ئێستاش باسم لێوە کرد کە ئێستا کەم بووتەوە، ئەو دەنگانە نابیسترێت، بەڵام ناو بە ناو دەنگی تەقینی بوتڵی غاز و ئەم جۆرە مادانەمان گوێ لێ دەبوو. دیمەنەکان بە شێوەیەکی ڕاستەوخۆ لە زوومی کامێرای پایتەختەوە ئێستا بۆ بینەرانی پایتەخت میدیا دەگوازینەوە. دەچێت و دووکەلەکە بەرەو کەمبوونەوە دەچێت، بەڵام هەتا ئێستاش لە ناوەڕاستی ڕێستۆرانتەکە هێشتان ئاگر دەبینرێت، بەڵام بەشی زۆری ئەو مادانەی کەوا بڵێن زوو خێرا لەگەڵ ئاگر دەتوێنەوە هەر هەمووی کۆتایی پێ هاتووە و بڵێن سووتاون. ئەوەی ماوەتەوە تەنها بەشی سەرەوە و بەشی دواوەی ڕێستۆرانتەکەیە تاوەکو ئێستا ئاگر پێیەوە دیارە و بڵێسە دەکات. ئاگرێکی بابەتین بووە، پێشتریش کە دیمەنەکانمان گواستەوە ئاگرێکی یەکجار گەورە بوو کەوا کۆنتڕۆڵکردنی زۆر زەحمەت بوو. چەندین تیم هەولی خۆیان دەبوو ئەوەی ئاگرەکە کۆنتڕۆڵ بکەن، بەڵام لەو شوێنەی کەوا ئاوڕشێنی ئاگرەکەیان دەکرد ئەستەم بوو بتواندرێت ئاگرەکە کۆنتڕۆڵ بکرێت. بەڵام لە ئێستادا دوای گەیشتنی تیمی زیاتری بەرگری شارستانی، ئەو ئۆتۆمبیلە تایبەتانەی کەوا دەتوانێت لە شوێنی بەرزەوە یاخود بەرزکەرەوەیان پێوەیە ئاگرەکە بکوژێنەوە، ئێستاوا خەریکی کوژاندنەوەی ئاگرەکەن و چارەسەرکردنی بڵێن کۆتایی هێنان بە ڕووداوەکە. ئێمە لە پایتەخت میدیاوە بە شێوەیەکی ڕاستەوخۆ دیمەنەکانتان بۆ دەگوازینەوە و بەردەوام دەبین تاوەکو کۆتایی هاتن بە ئاگرەکە، تاوەکو پێمان بکرێت ئێمە دیمەنەکان بۆ بینەرانی پایتەخت دەگوازینەوە. دەمی خۆش. لە بینەرانی پایتەخت میدیا دیمەنەکان بە شێوەیەکی ڕاستەوخۆ بەردەوام بن بۆ بینەرانی پایتەخت میدیا دەگوازینەوە تاوەکو دێت تیمەکانی بەرگری شارستانی ڕوو لە زیادبوون و بەرەو شوێنی ڕووداوەکە دەڕۆن. هەڵبەت ژمارەیەکی زۆری تیمەکانی بەرگری شارستانی ئێستا لەوێن. ئاگرەکە زۆر کەم بووتەوە، چاوەڕێ دەکرێت لە چەند خولەکێکی تری کەمدا ئاگرەکە کۆتایی پێبێت. تیمەکانی بەرگری شارستانی دەتوانم بڵێم بەشی پێشەوەیان فەرامۆش کردو بەهۆی ئەوەی هیچ شتێکی وای تیان نەماوە یاخود شتێکی وای تێدا نییەکەوە ئاگرەکە بەرەو زیادبوون بچێت. تەنها لە دووی دواوەی ڕێستۆرانت و کافتریاکە ئاگرەکە تاوەکو ئێستا وەکو دەیبینن ئێستا ئاگرەکە ناوە بە ناوە شتێک دەتەقێت و ئاگرەکە زیاتر بلێسە دەکات و دووکەلەکە زیاتر دەبێتەوە. دواتر تیمەکانی بەرگری شارستانی بەهۆی فشار خستنە سەری لە ڕێگەی بڵین ئەو ئامێرە تایبەتەکانی بەرگری شارستانی کە ئێستا لێران لە ڕێگەی بەرزکەرەوەکانە توانیویانە خۆیان بگەینە سەر ئەم بینایانە و لەوێوە ئەو بە ئاگرەکەدا بکەن تاوەکو بتواندرێت بە زووی کۆنترۆل بکرێتن. هەر سەرباری ئەوەی کەوا تیمێکی زۆری بەرگری شارستانی لێرە لە هەمان کاتدا بڵین ئەمبولانس و هێزەکانی ئاسایش، هێزەکانی پۆلیس، پۆلیسی هاتوچۆ هەمویان لێرە ئامادەن. تاوەکو ئێستا دیار نییە هیچ کەسێک زامدار بووە یاخود نا. ئەوەی هەیە تەنها دیمەنەکانی ئاگرکەوتنەوەکەن و تیمەکانی بڵین هێزە ئەمنیەکان ڕێگە نادەن کەوا میدیاکان نزیکی شوێنەکە ببنەوە، بۆیە ئێمە لە دووری چەند مەترێکەوە خەریکین ڕوومالی ڕووداوەکە بۆ بینەرانی پایتەخت میدیا دەکەین.